ماشەڵڵا لەو جوانی. چییە من لەبەر دەمی مانگام، لەبەر دەمی ئەستێرەیەم. کچێ ئەرێ تۆ. خێربن. سوپاس. دەست خۆش. سوپاس. زۆر سوپاس. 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 عافیەتان. سوپاس. ببورە شەکرم بێچوو. نەیهێنی نەکەی شتی وا. خۆ شەکرم لایە دوو شەکرم بۆ چییە؟ خوا لێتان نەکا. اهلا وسهلا. نەنە عەیب نییە با هەموو عالەم بزانێ کە من چ شێت و شەیدای تۆم عەشقم جەنم سەڤیۆڕم. ئەڵێ جومعە هەموو شتێکم بۆ ئەکەیت؟ هەموو شتێک. ئەوە چی تۆ ئاخ ئاوا بە بێدەنگی دانیشیت حەزەکەم گوێم لە دەنگە بێت حەزەکەم گوێم لە چریکەی سەوتێ بێ. ئەڵێ برادەرێ گیان برادەرێ گیان ئەی نوری چاوم برادەرێ گیان من بە بۆنەی خۆشی تۆ ماوم. ئەرێ ئەوە چییە ئەو سەوتە؟ ئەرێ تۆ کەناریت؟ ئەرێ تۆ بولبولیت؟ ئەرێ تۆ چیت؟ ئەی هاوار جا خۆ من دایمە گوێم لەو سەوتە بێ تر ئەو مێشکم سافە بێت. ئەوە باشە تۆ ئەو سەوتە خۆشەو پێوەیە؟ تۆ تۆ نازانی تۆ تەپڵێ بە فەیروز لێیاوە تۆ تۆ ئوم کەلسومی کوردیت وەعدت ئەیەمێ وەعدت ئەیەمێ کلیپێکت بۆ ئەکەم. چۆن چۆنی کلیپم بۆ ئەکەی؟ ئەوە نیە ئەچینە ناو دارستانێکەوە ئەوبەم بۆ ئەمەزۆن هەمووی غاباتە بەناو دارەکانا تۆ ڕاکە من ڕاوت دەنێم دوایی لە پڕێکا خۆ بخەرە پشتی دارێکەوە من یەم ئەو دۆزم بڵێم پخ نە عەیب نیە با دنیا بزانێ من تۆم خۆشەوێ. هەموو کاسم دی بە خۆشی هەسارم لە دڵداری بە تەنها ماوم لە شاری غەریبی. نە تخوا غەریب نی بە تەنیا نیت ئەوە نیە منە لەگەڵام ئەوە نیە تۆ لە ناو دڵی منای ئەڵڵا لەو پێکەنینە. قەت دڵت نایە من بەجێ بێڵی؟ ئەبا. هیچ شوێنێ بەبێ من ناکەی؟ کەرێتی وا ناکەم ئەخۆ بەڕاستە ئەبێم بە عەدەل ئەها ئەوە بەیەکەوە بین. واو. یەک تۆز تاڵە بۆ پەنجەیەکی ئاوا لێ نایە نەختێک شیرین بێ. عەیبی چی عەیبی چی بابە من هەستم بە هاوار کەم بڵێم قومریم خۆشەوێ خەڵکینە ئەی هاوار قومریم خۆ هەستم هەستم بیکەم بە هەرا. هەی جومعە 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 قومری لە دەورێ گەڕێ باڵا بەرز و لاش بەفرینێ بە قوربانی ئەو خاڵی سەر ڕوومەتی ڕم. ڕوومەتم؟ ئا ئەوە خاڵی تەنیشت کونەلووتی پێ وترێ. جومعە. ئەڵڵا لەو سەوتە خۆشە. بڕیەری چی بم چۆخەک جێ بێڵێم بێ خەگاوارە و دێوانە وێڵێم ئەترسم بمرم دەق لە دڵم بێ خەکی غەریبی ئه و گڵم بێ. ماشااللە کە دەنگە ناخۆشە ئەرێ وە چیە تۆ خۆت ئیزعاج نی کە گوێ لە دەنگی خۆ دەبێ؟ من دەنگم ناخۆشە؟ هەر زۆر زۆر یانی حسابات مەکرد هەمووی لێ تێکام دە بەسە. ئەی تۆ نەو کلیپێ بۆ ئەکەم تۆ بە دارەکانا ڕاکەی منیش بە دواتەوە. من؟ ئاگو پخ ئەی تۆ وا نەوت؟ جا ئەوە کلیپە و پخەوە خۆ چاوچاکیەیە. خۆرەش نەکا زانین چۆن دەنگێ بە جدی پێت ناخۆش نەبێ زۆر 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 ناخۆشە. ئیزعاج بووم ئیزعاجێ کردم. تۆ منم بە من ئەڵێ تەپڵێ بە فەیرۆز لێیاوە ئوم کەلسومی کوردی و. من وام وتووە؟ ئای بە منی وا ناوت. ڕووی بابم ڕەش بێ گەشتی وام وتبێ من. خوا دە بەسە. وا مەڵێ جومعە بۆ دوا جارە بەجێ دێڵێم لە ماڵەوە ئازیزەکەم. ئاخ بۆ ئامانجی ڕۆژی ڕووناک ڕێگەی تاریکی ئاکێڵم ئازیزەکەم. ئازیزەکەم ئەزانی چۆن دەنگی ئەمەنە ناخۆشە من بەجێ وێڵم جا کوا بەجێم بێڵیت ئەوە من بەجێ دێڵم ئەچم لە سەربانەوە حساباکەم دوام نەکەوی ها دەنگێکی ناخۆش بێجێوی یا. من دەنگم ناخۆشە ئێستا؟ ئەی جاران بۆچی ئەو گو دەنگت خۆشە؟ ئەزانی زۆر گۆڕاوی.